مامۆستایانی خوێندنی کوردی لە کەرکووک بڕیاری بایکۆتیان دا و ڕۆژی یەکشەمەی داهاتوو کە دەستپێکی ساڵی نوێی خوێندنە لە عێراق ناچنە هۆڵەکانی قوتابخانە. مامۆستایانی ناڕازی کەرکووک نیگەرانن لەوەی حکومەتی هەرێمی کوردستان ناتوانێت داخوازیەکانی ئەو ژمارە مامۆستایی خوێندنی کوردی لە کەرکووک چارەسەر بکات و ڕێگری شەلەوەی بچنەوە سەر ناوەند. ژمارە کەدایە ناوە نە 11000 و نە 17000 لە کەرکووکە 5500 مامۆستایان 350مان چووەتەوە بۆ هەرێم بە فەرمانبەرەکانەوە ئەچینە 7000 بۆ 8000 مامۆستا فەرمانبەر لە دیالە و لە مەخموری نزیکەی 1000 بۆ 1500 مامۆستامانێ، واتە ژمارەکەمان لە 10000 تێپەڕ ناکات. پێویستی ئێمە لەسەر 10000 قسە بکەین، نەک 11000 و 17000. ئەو 11000 و 17000 دروستیان کۆتەنا بۆ ترسانی حکوومەتی مەرکەزیە، چونکە حکوومەتی مەرکەزی ئەزانێت سلوقی خانەنشینی لە هەرێم نییە. ئەو پارەی چەند ساڵ لە ئێمە ئەیبڕن نەچوەتە سلوقێکەوە تا بگەڕێتەوە حکوومەتی عێراق. دۆخەکەمان جیاوازە، هەم خۆمان یەکگرتو نیمان دابەش بۆ قوتابخانەکان، دابەش بوونە بەسەر حزبەکاندا، حزبەکانش یەکگرتو نین دا هەر بڕیارێک لەم شارە بدرێ. بۆیە ئەوە بووەتە خەلەلێک کە ئێمە ناتوانین لە کەرکووک بڕیاری یەکلاکەرەوە بدەین. ئێمە ئێستا دۆسیەکەمان جگەر لەم بابەتە، دۆسیەکەمان لە ئەنجومەنی وەزیرانە لەسەر واژۆیەک بۆی مامۆستایانی وانەبێژەم و بن بە گرێبەست کە فەرقی 4 ملیارد دینار و زەختێکی واناکەوتە سەر حکوومەت. بۆیە لە ئێستایە ئێمە خۆمان ئامادەکاری ئەوەمان کردبوو کە بایکۆت بکەین هەتاکو حکوومەت وەڵاممانە چ بایکۆت خۆپیشاندا ناڕەزای بێت تا حکوومەت وەڵاممان بداتەوە. بەڵام ئێستا کە بینمان ناوپیشەکان بە مامۆستایانی میلاکیش بەشدار بن، بڕیارماندا لەگەڵیان بەشدار بین. ماوەی 6 ساڵە مامۆستایانی خوێندنی کوردی سەرباری نالەباری دۆخی سیاسی کەرکووک و پاراستنی خوێندنی کوردی داخوازیەکانیان جێبەجێ نەکراوە و هۆشداری دەدەن لە دۆخی خوێندنی کوردی و چارەسەر نەکردنی گرفتەکانی بەردەم مامۆستایان. من ڕووی دەمەکەم لە حکوومەتی هەرێمی کوردستان. ئەگە کێشەکانمان لای ئەوە با چارەسەریکە لەبەر وی خوێندنی کوردی لە کەرکووک لە مەترسیایە. ئەگە مامۆستایان بایکۆتکەن باوەڕت بێت دا ئەبڕێن لە خوێندنی عەرەبی. لەبەروی ئێمە سەر بە هەرێمی کوردستان نیمان لە ڕۆی دەوام و خوێندن، یعنی مەترسیدارە. بۆیە ئومێد دەکەم ئەم کێشانەی ئێمە حکوومەتەکەی سوودانی بێ. ئەگەر حکوومەتی سوودانیشە مەفروزە ئێستا مستەشارێکی خۆی بنێرێ بۆ کەرکووک بۆی بزانێ ئەم کێشانە تاکەی ئاوا بەم شێوەیە بمێنێتەوە. نەبوونی موچە لە کاتی خۆی و بێبەشبوونی مامۆستایان لە ئیمتیازات لە نێوان هەرێم و ناوەند هێندەی دیکە مامۆستایانی خوێندنی کوردی لە کەرکووک نیگەران کردووە، هەر بۆیە بڕیاریاندا ڕۆژی یەکشەمە بە تەواوی بایکۆت ئەنجام بدەن تا ئەو کاتەی کێشەکانیان چارەسەر دەکرێت. چیانوری کەناڵی پەیام، کەرکووک.